لە بێبارانی بوو بوسکە ساڵی بوو لە 2019ەوە نەژیا بوو 2019 ژیایەوە ئەو ساڵی ژیایەوە باران زۆر بوو. لە نێو بازاڕی ڕانیە بە دیاریکراوی لە بازاڕی قولا کانیەک لە ساڵی 2019 ەوە نەژیابووە ئەم کانیە ناوی کانی مەلا سلێمانە مێژوویەکی درێژی هەیە لەم شارە کانیەکە لە دوێنێوە ژیاوەتەوە سڵاوت لێ بێ وەستا سڵاو لە تۆش بێ بەخێر بن سەر چاو سپاسکەم جەنابت یەکێکی لەو کاسبکارانەی بازاڕی قولا چەند ساڵ دەبوو ئەم کانیە نەژیابەوە وەڵڵاهی چەند ساڵە لە 2000 پێشدا هەر هەموو ساڵێ ژیاوەتەوە بەس بارانە زۆر بوو باران ئێستا لە بێ بارانی بوو بوسکە ساڵی بوو لە 2019ەوە نەژیا بوو 2019 ژیایەوە ئەو ساڵی ژیایەوە باران زۆر بوو لەنا نەدەژیایەوە هەر وشکە ساڵی بوو نەدەژیایەوە. باشە تۆ پێشتر بینیوتە ئەو کانیە تەمەنێکە لەم بازاڕەی مێژووی ئەو کانیە ئەو کانیە چۆن بۆ گەر بۆمان باس وەڵا ئەو کانیە وەتیڕانی هەیە و کانیەش هەیە ئاویشی لەبەر دەڕۆی ئاوی چاکیش بەس ئەو ڕێڕەوەی کە تێکچوو بە بۆنەی ئەو بینایی ڕێڕەوەکەیان تێکدا ینی چیمەنتۆیان تێکرد شتیان تێکە خەریک بکەنە ژێر زەمین بەس لەبەر ئاوەکەی بۆیان نەکرایە ناچار دەوری نیو مەتریان بەس چیمەنتۆ تێکرد دەماری ئاوەکەی نەما لای داوە بەس ئەو ساڵ ئاو زۆر زۆر بوو ژیاوەتەوە ئارەوەڵا ئەم کانیە خەڵک پێشتر بۆ چی بەکاری دەهێنا وەڵی خەڵک دەهات بۆ جوانی سەیریان دەکرد بۆ ئەو شتانیان بەکە ئاویشیان لێ دەبرد بۆ خواردنەوە شتیوە ئاوێکی سازگار و ئاوێکی زۆر سازگار بوو بێ کێشە هیچ کێشەی نەبوو ئارەوەڵا بێ کێشە بوو ئێستا کە ژیاوەتەوە باس لەوەی دەکرێت لە دوێنێوە کە ژیاوەتەوە خەڵکێکی زۆر بۆ وێنە سەیری دەکا و تەماشای دەکا وێنەی دەگرن و زۆر زۆریان پێ خۆشە بەڕاستی واتا کانیاوە تەقیونەتەوە الحەمدلله لەخوا بە زیاد بێ ئاوەکی زۆر هەیە هەموو شوێنێک هەچی کانیەت چەند ساڵە نەژیاوەتەوە ژیاوەتەوە ساڵ ئارەوەڵا کانی مەلا سلێمانی ژیاوەتەوە ئەمە مێژوێکی دیاریکراوی هەیە. مێژوێکی زۆر زۆر کۆنی هەیە و تیڕانی هەیە و ئاوەش هەیە ئارەوەڵا مێژوێکی کۆنی هەیە زۆر دەمێکە ئارەوەڵا مێژوێکی کۆنی هەیە دەستەکانت خۆش بی زۆر سپاس دەکەم. بەڵێ ئەم ساڵ بەهۆی بارینی بارانێکی زۆر زۆربەی سەرچاوە ئاویەکان لە دەڤەری ڕاپەڕین ژیاونەتەوە ئەمەش بۆتە جێگای دڵخۆشی بۆ خەڵک بە تایبەتیش ئێستا کە ئەمە لە ناو بازاری ڕانیە دیارە کە کانیەکە ژیاوەتەوە و ڕۆژانە ئاوی زیاتری لێ دەردێت.